بێگومان هەموو یادەکان و هەر یادێک تایبەتمەندێتی و گرنگی خۆی هەیە و لە ڕاستییا مرۆڤ یادەکان بۆیە دروست دەکات بۆی دەروونی ئاسوودە بێت بۆی هەست بە ئاسوودەیی بکات ئێمە ئەمڕۆمان لە ڕۆژەکانی کارکردنی کەمان ناچێت ئەم یادانە گرنگن هەم لە ڕوویەکەوە ئێمە ئەمە ئەگەیەنین بە نەوەی نوێ کە ئەم شارە لە سەرەتایا چۆن بۆ ئێستا گەیشتووە بە چی ئەمە گرنگیەکێتی گرنگیەکی کە ئەو کاتە یعنی بەرپرسانیش ئەم چالاکیانە ئەبینن ئەو کاتە ئەوانیش ئەتوانن گرنگی زیاتری پێبەن و لە ڕێی ئەم کار و چالاکیەمانەوە زیاتر بە جیهان بناسرین زیاتر بە دەرەوە بناسرین و هەوڵ بین خەڵک و گەشتیاری کە زیاتر بۆ شارەکەمان ڕاکێشین و ئاوەدانی و پێشکەوتنی زیاتر و فراوانتر ڕووبکاتە شارەکەمان. و سورانی حەمفەرەجی کوێخا سیانزە ماڵی هەڵەبجە و وەک ژنێکی هەڵەبجەیی و کە لەم شارەیە گەورە بووم و لەم شارەیە ئەژیم ئەمڕۆ زۆر بەرز ئەنرخێنم پیرۆزبایی لە تەواوی خەڵکی هەڵەبجە و هەموو ئەو کەسانی ئەو شوێنانەی کە سەر بە پارێزگای هەڵەبجەن بۆ ئەم ڕۆژە پیرۆزە پیرۆزبایان لەکەم. ئەگەر من پەیامێکم هەبێ لێرەوە تەنها پەیامەکەشم لە چالاکیەکەمانە دیار بوو کە ئێمە شیرینی و گوڵمان بەخشیەوە وەک سیانزە ماڵە پەیامی ئاشتی و برایەتی و خۆشەویستی ئەبەخشینەوە بەسەر خەڵکی هەڵەبجە و هەر کەسێکە لەم لە هەڵەبجە دەستی هەیە لە خستنە سەر بەردێک لەسەر بەردێک یا ڕواندنی نەمامێک لەم شارەیە هەموو هەڵەبجەمان خۆشەوێ هەڵەبجە تاجی سەرمانە. من خۆی من من نابێ ئەو شتە بڵێم بەڵام لەبەری هەڵەبجەم زۆر زۆر خۆشەوێ هەموو شتەکانی لای من تایبەتە ئەوەی کە لای من زۆر زۆر تایبەتە ئەو پێکەوە ژیانە جوانەیە ئەو ڕێز و ئیحترامەیە ئەو خۆشەویستیەیە سەر ڕای هەموو ئەو نەهامەتیانە خەڵکی هەڵەبجە بە ژن و پیاوە بە گوند و شارەوە بە کوچە و کۆڵانەوە جارێکی کە ئیسپاتی بوونی خۆیانیان کردیان ئێمە هەین دیسان ئێمە ڕەنگ تێکەڵی ژیانمانەکەینەوە و لەگەڵ ژیان ئاشتەبینەوە ئەوە جوانترین تایبەتمەندیە لە هەڵەبجەیەکانە ئەیبینم.